سڵاوتان لێبێ خوێندکارانی خۆشەویست بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەکتان. لە ئەوانەی ئەم ڕۆمانە باس لە بابەتەکانی ڕیدین و پارتەکانی تری یونەتی شەشەکەین. سەرەتاش بە یەکەم پیجی یونەتی شەش دەست پێەکەین کە read, do and speakێکمان هەیە. ئەم بەشە کۆمەڵێک definitionی تایە خوێندکاری خۆشەویست وریابە، کۆمەڵێ پێناسەی تایە. هەندێکیان پێناسەی شتن، هەندێکیان پێناسەی کەسن. ئێمە لە گرامەرەکانە باسی full و reduced relative clauseمان کردووە. لێرەیە پێناسەی کۆمەڵێک شتەکەین کە وچیان ذاتی تیا بەکارەهێنین و پێناسەی کۆمەڵێک کەس ئەەکەین کە هویان ذاتی تیا بەکارەهێنین. هەندێک لەو سنتێنزانی کە دروستیەکەین full relative clause، هەندێک لەو سنتێنزانی کە دروستیەکەین reduced relative clause. ئۆکەی. پێشەوەی definitionەکان دروست بکەین. طبعاً ئەم definitionانە زۆر گرنگە لە لای خۆت دیاری بکە و لە تەنیشتیەوە بنووسە very important. ئەم پیجە زۆر گرنگە و زۆر پرسیاری تیا هاتۆتەوە لە وزاریە. هیوادارم گرنگێکی تەواوی پێبن. پێشەوەی دەست بکەین بە definitionەکان، وەکوتم کۆمەڵێک وشەی تایە، هەمووی هایلایت کراوە. زۆرێک لەم وشانە زۆر گرنگن و لە وزاریە زۆر جار پرسیاری تایەتەوە، لەبەرەوە لەلام گرنگ بووکە ئەو وشانەتان بۆ بنووسم وەکو دەنگەکانی، وەکو ساوندەکانی، ئەگەر هاتەوە ئاشنایتان هەبێ پێی و بیزانن. وەکومانەش طبعاً باشتر وایە بیزانی. وشەی فۆتۆکۆپیەمان هەیە. طبعاً ئەمانە پیانەوترێ ئۆفیس مەشین یا ئۆفیس ئیکویپمنت، ئەو ئەدەواتانەی یاخود ئەو جیهازانەی کە لەناو ئۆفیسەکانە، لەناو مکتەبە، واتە لە ئۆفیسی دەوائیرە یان لە هەر شوێنێکی ترە بەکارەهێنرێن. فۆتۆکۆپیەمان هەیە. فۆتۆکۆپیە واتە جیهازی ئیستنساخ. وێبکاممان هەیە. وێبکام ئەو کامێرایانەیە کە لەسەر مەسەن کۆمپیوتەرەکان یاخود لاپتۆپەکان دائەنرێ و کەسێک کە بێ بە سەوت و سوورە بەرامبەرەکەی ببینێ وێبکام بەکارێنێ. دوای هاندز فری هێدسێتمان هەیە. هاندز فری هێدسێت ئەو هێدسێتانەیە، ئەو سەماعانەیە کە ئەکرێنە گوێ و بەکارەهێنرێن بۆ ئەوەی دەستن نەگرێ لە کاتی قسەکردن لەگەڵ بەرامبەرەکەتە. لاپتۆپمان هەیە. لاپتۆپمان نەزانین هەر لاپتۆپە، ئەو پۆرتەبڵ کۆمپیوتەرەکانە کە ئەتوانین هەڵیگرین لەگەڵ خۆمانە لە شوێنێکۆ بیبین بۆ شوێنێکی تر. فاکس مەشینمان هەیە. جیهازی فاکس هەیە. لەوانەیە ئێستا ئەم جیلێ ئێوە زۆرێکتان پێی ئاشنا نەبن. فاکس مەشین چییە؟ جیهازێکە بەکارەهێنرێت بۆ گواستنەوەی نامە، دۆکیومنتی پێ ئەگوێزرێتەوە. چۆن هەموو جیهازێکی تەلەفۆن مەسەلەن تۆ بێ ڕقەمێکت هەبێ بۆ ئەوی تەلەفۆن بکەی بۆ بەرامبەرەکەت، جیهازی فاکسیش وایە. ڕقەمی تایبەتی خۆی هەیە، ژمارەیەکی هەیە. مەسەلەن تۆ نامەیەکت هەیە، ئەتەوێ ئەم نامەیە بە دەست و خەتی خۆت بگات بە کەسوکارت، بە کەسێکت. جاران طبعاً ئەم تەلەفۆن و مەسەلەن هەر ئاوا ڕسمێکی نامەکە بگریت و بە واتسەپ و بە ڤایبەر و بەم شتانە بینێری، ئەمانە نەبوو. لەبەرەوە ئەم جیهازی فاکسە بەکارەهێنرا. من ئەمویست نامە بنێرم بۆ کەسێکم لە دەرەوەی وڵات، ئەم نامەیە منووسی ئەم برد لە سنتەرێک، ئەم فاکسیان فاکس مەشینیان هەبوو، نامەکەیان لێوەرەگرتم، لە لای خۆیان سکانیەکەن، ڕقەمی ئەو کەسە لێ ئێن کە تۆ ئەتەوێ نامەکەی بۆ بنێری، ئەویش لەوێ وەریەگرێتەوە پرینت ئاوتێکە بە هەمان دەست و خەتی خۆت، ئەویش بێوێ نامە بۆ تۆ بنووسێ بە هەمان شێوە. ئەمە پێوترێ فاکس مەشین. پرینتەمان هەیە. پرینتە هەر جیهازی پرینتەرە و ئێمەش خۆمان پێڵێن پرینتەر. سکرین ئەو شاشەیەکە کۆمپیوتەری پێوە ئەبەسترێت و ڕەبتەکرێ. کیبۆردمان هەیە. کیبۆردیش ئەو پادەیە کە لێتەرەکان و نەمبەرەکان و ئەم شتانی لەسرە بۆ تایپکردن لەسەر کۆمپیوتەر بەکارهێنین. ماوسمان هەیە. ماوس ئەو پارچە بچکۆلەیە کە بۆ گەڕان لەسەر شاشەی کۆمپیوتەرەکەمان بەکارهێنین. ئەنسۆن. ئەوەی کە گرنگە یاخود ئەو دەنگانە یا ئەو وشانەی کە گرنگن ئێمە پێویستە ساوندەکانیان بزانین. باشە. یەکەم وشە وشەی فۆتۆکۆپیەیە. ئۆکەی. فۆتۆکۆپیە چۆن ئەنووسرێ؟ ئەگەر بە دەنگ بینووسین بەم شێوەیەک خوێندکارانی خۆشەویست. فۆتۆ، ئەمە یووە بۆی وازەح بێ. ئۆکەی. فۆتۆ
کاپیە. ئۆکەی ئەم ئاڕەشمان هەیە ئۆپشنەڵە. هەر کاتێک لێتەر لە بینی دوو کەوانەیە بوو لە ساوند فۆرمە ئەوە ئۆپشنەڵە واتە توانین بیخوێنیتەوە توانی نەخوێنیتەوە. فۆتۆکۆپیە ئەمە ئایە by the way. ئۆکەی دوای فۆتۆکۆپیە وشەی وێبکاممان هەیە. وشەی وێبکاممان هەیە بەم شێوەیە وشەی وێبکام ئەنووسرێ. طبعاً لە وزاریە هەر بۆ زانیاری خۆتان بە هیچ شێوە وشەی تەواوەتی و نایاتێ بۆ ئەوەی تۆ ترانسکریپتیکەی هەموو وشەکە بنووسی نەخێر. خەتە هێنێ بۆ نمونە بەژێر ئەمئیەیە ئەڵێ the underlined letter is pronounced as بۆ شایی. باشە ئیترە بێت طبعاً ئێمە هەمووی بزانین مادام هایلایتدا لەسەر من واجبەوە بێ بیزانم. دوای ئەوە چیمان هەیە؟ hands free headsetمان هەیە. باشە hands free headset چۆنە نووسرێ؟ ئەمە نووسینەکەیەتی hands ئێسەکەی بە ز ئەخوێنرێتەوە. free چۆنە نووسرێ؟ free لۆنگی. headset چۆنە نووسرێ؟ ئەیەکە یە ساوندمان بۆ دروستەکە head set. hands free headset. دوای ئەوە وشەی لاپتۆپمان هەیە. لاپتۆپ چۆنە نووسرێ؟ لاپتۆپ. ئۆکەی دوای ئەوە وشەی فاکس مەشینمان هەیە. فاکس مەشین چۆنە خوێنرێتەوە فاکس مەشین؟ ترانسکریپتەکەی چۆنە؟ فاکس. ئۆکەی مەشینەکەمان چۆنە؟ مەشین. ئەمە فاکس مەشین. دوای ئەوە ئەوەی کە گرنگە وشەی کیبۆردمان هەیە. کیبۆرد چۆنە نووسرێ؟ کە لۆنگی بۆ لۆنگۆ ئاڕەکەم ئۆپشناڵە کیبۆرد. ئۆکەی دوای ئەوە وشەی ماوسمان هەیە. ماوس بەم شێوەیە ترانسکریپتەکرێ. باشە وشەی دیزاینەمان هەیە وشەیەکی گرنگە هەم بۆ سایلنت لێتە هەم وەکو خۆی. باشە جیەکەی سایلنتە ناخوێنرێتەوە. ئۆکەی چۆنیش ترانسکریپتەکرێ؟ د ئێسەکە بە ز ئەخوێنرێتەوە دزاینە. ئاڕەکەمان ئۆپشنەڵە. باشە دزاینە. ئۆکەی چیمان هەیە دوای ئەوە وشەی دواتر بە پێیجێکی تر ئاتکەین. ئۆکەی هاردوێرمان هەیە ئەمەش وشەیەکی گرنگە. هاردوێر بەم شێوەیە ئەنووسرێ وێیە. ئۆکەی ئاڕەکەمان دیسان ئۆپشنەڵە. وشەی سۆفتوێرمان هەیە دیسانەوە. ئۆکەی سۆفتوێر. ئۆکەی هاردوێر لەگەڵ سۆفتوێر. ئەم کۆمەڵە دەنگە گرنگە لەم پەیجەیە خوێندکاری خۆشەویست لەبەرەوە هەوڵ بە تەرکیزت لەسەری بێ و بەباشی سەعیتیا بکە. باشە یینەوە سەر پێناسەکانمان دفنیشنەکانمان. بزانین چۆن پێناسەکانمان دروست دەکەین. یەکەم جار بە things-ئەکان دەست پێکەین بە ئەم شتانە دەست پێکەین. باشە بزانین چۆن پێناسەیەکەین. ئۆکەی بۆ نمونە هاتووە چی کردووە وتوێتی ئا بلانک. ئۆکەی ئا شتێک. ئۆکەی یەکەم چیمان هەیە؟ hands free headset. ئۆکەی what's a hands free headset? A hands free headset is an office machine یا ئەتوانم بڵێم is a piece of equipment بەدڵی خۆمە هەر کامێکیان بەکارێنم. باشە which یان that allows us ئەمە ئالەم حاڵەتەیە فوڵە. Okay, which allows us and that allowed us yan پێمانەڵێ which or that we used to لێرە ئەبێ بە چی؟ ئەبێ بە reduce یعنی ئەتوانم هەر کامێکیان بەکار بێنم ڕاستە بۆ دروستکردنی دەفنیشنەکەم. کاتە بۆ نمونە بە hands free headset بکەین. A hands free headset is an office machine
which or that allows us to talk on the phone while we are typing بۆ ئەی بۆ بێ باشە دوای ئەوە number 2 چیمان هەیە number 2 mouseمان هەیە what's a mouse a mouse is a piece of equipment for example that we use to move round the computer screen as we work بۆ دی بۆ بێ سێهەم چیمان هەیە printerمان هەیە what's a printer a printer is an office machine that allows us to print paper copies of computer documents سی بۆ بێ باشە خاڵی چوارەم و کۆتایی webcamمان هەیە what's a webcam a webcam is a for example piece of equipment or an office machine بەدڵی خۆمانەوتمان هەر کامێکیان بەکارێنین that we use to see each other as we speak on the internet okay ئەمەشیان بی بۆ بێ کەواتە بۆ پێناسەکردنی شت ئێمە باسمان کردووە لە فوڵ و لە ڕید و سدیشە و تومانە یان وچ بەکارێنین یا ذات بەکارێنین ئەگەر بە فوڵ relative close کردمان و بە دوای وچ و ذاتەکە verb هاتبوو ئەزانم فوڵە و ناتوانم relative pronoun هو وچ و ذات لابرم ئەگەر بە دوای وچ و ذاتەکەیان subjectێک هاتبوو ئەمە reduced و ئەتوانم وچ و ذاتەکە لە سنتێنزەکەیان لابرم واتە optional و سنتێنزەکەشم معناکەی تێک ناچێ ئەوکەی ئەمە پێناسەی چی بوو؟ پێناسەی کۆمەڵێک شت بوو باشە؟ ئەوکەی با بێن سەیریکەیم زین چۆن کردومانە گەر دیقەت بێ نووسیومانە things واتە شتەکان ئەوکەی A hands-free headset is a piece of equipment which we use to talk on the phone while we are typing. A mouse is an office machine that allows us to move around the computer screen as we work. A printer is an office machine that allows us to print paper copies of computer documents. What about a webcam? A webcam is a piece of machine we use to see each other as we speak on the internet. أجر دقت بي آليريا relative pronoun كي لا بردو بو reduced relative close. كاتا أم شوار definition سرتا بو things بويا which ياخد ذاتي تيا بكار هاتوا. باشا يمو إيرا ليرا بيوتوم وتوتي match speakers 1 to 4 to drop descriptions A to D and create definitions start like this okay الله أم كسانة أم شوار كسا لقل أم شوار definition يا بيك بقينا وباشان definition كي مزبوطي لدروسكا باشا خنكاري خوشيست أما هموی زۆر گرنگە لەبەرەوە بێ زۆر وریابم زۆر بە مەزبوطی بیزانم ئەمانە هەر هەمووی لە لای خۆت هایلایتکە و گرنگیەکی تەواوی پێبە چونکە پرسیاری تیا هاتۆتەوە 4 کارێکتەرمان هەیە یەکێکیان ناوی کارلا گرینە یەکێکیان ناوی دەیڤ فۆردە یەکێکیان ناوی ئیمەلیە یەکێکیشیان ناوی ستیڤ ڕایتە okay Let's see who's Carla Green. Okay. Carla Green وصفی ئیشەکەی خۆیمان بۆکە. پێمانەڵێ چی? If your computer isn't working properly, contact me for advice. ئەڵێ ئەگەر کۆمپیوتەرەکەت باش ئیشی نەکرد، پەیوەندی بە منەوە بکە بۆ ئەوەی ئامۆژگاری پێ بدەم لەسەر حەلکردنی کێشەکەت. باشە؟ دوای ئەزانین ئیشەکەی چییە؟ کەواتە if your computer isn't working properly, you have to contact Carla Green. Okay, for giving advice. دوو هەم کەسکێمان هەیە دەیڤ فۆردمان هەیە بزانین دەیڤ فۆرد دەڵێ چی if there is something wrong with your phone line I will mend it ئەگەر کێشەیەک لە خەتی تەلەفۆنی نۆرماڵەکەتا هەبوو من بۆت چاکەکەمەوە کەواتە if there is something wrong with your phone line who you have to contact Dave for okay Emily پێمانەڵێ چی if the help desk can't help then bring your computer to me okay Emily ئەڵێ ئەگەر help desk advisor یعنی ئەوەی کە لە بە تەلەفۆن ڕێنمایی تەیاتێ وەکو ڕاژەی بەشدار بووان ئەڵێ ئەگەر ئەو نەیتوانی کێشەکەت بۆ حەل بکە کۆمپیوتەرەکەت بێنە بۆ من کەواتە ئەم ئەبێ ئیش لەسەر هاردوێری کۆمپیوتەرەکەت بکە بەشەکانی کۆمپیوتەرەکەت بکە ئەخیر کەسکێمان هەیە ستیڤ ڕایتمان هەیە بزانین ستیڤ ڕایت ئەڵێ چی if you want people to find out about you on the internet I can help you ئەڵێ ئەگەرە تەوێ خەڵک دەربارەی تۆ شت بزانێ لە ئینتەرنێتە
من أتوانم يارمتيد بم كواتا if you want people to know or find out about you on the internet who can help us Steve Wright can help us okay بابين بزانين ئیشەکان ڕەبتکەین لەگەڵ ئەم کەسانەیە ئالێرەیە دفنشنەکان و ئیشەکانیان هەیە لێرەشا ئێمە ئەم چوار کەسەمان هەیە باشە باسی کێ ئەکا ئەی پێمانەڵێ وێبسایت دیزاینەر ئۆکەی کێ وێبسایت دیزاینەرە Steve Wright is a website designer ئەگەر دفنشنێک دروستکەین بۆ Steve Wright دەڵێن چی ئەڵێن ئالێرا وتتی بەم نەوعە دەست پێ بکە جۆب تایتڵەکەی وتووە ئەڵێن website designer like کێ like Steve Wright باشە کاتە کێ website designerەکەمانە Steve Wright is a website designer. A website designer like Steve Wright is someone who creates internet sites to help sell products or services or to provide information. ئەوانەی کە وێبسایتمان بۆ دیزاینەکەن و بۆ دروستەکەن کێن ئەو کەسانن کە ئەتوانن ئینتەرنێت سایت کریەیتکەن دروستیکەن بۆچی بۆ ئەوەی یارمەتی دەربێ بۆ فرۆشتنی پرۆدەکتەکانمان یا ئەو سێڤیسانەی کە هەمانە یاخود تۆتەوێ پیجەکەت هەبێ زانیاری تیا ببەخشیتەوە کێ یارمەتیتەیە ئەم ستیڤ ڕایتە یارمەتیمانەیە باشە دوای ئەوە کێمان هەیە a help desk advisor ئەمە ئیشکە کەسی دووهەمە بزانین ئێشەکەی چیە help desk advisor like Carla ئیشی چیە she is a help desk advisor a help desk advisor like Carla is someone who uses the phone or email to help customers with IT hardware and software problems لە help desk advisor ئیشەکەی چیە بە تەلەفۆن یاخود بە ئیمەیل یارمەتی بەشدار بوو کەستمەر ئەیە باشە لە کێشەکانی هاردوێریش و سۆفتوێریشە ئەگەر کێشەی هاردوێری هەبوو مەسەن پارچەیەکی کۆمپیوتەرەکەی ئیشی نەکرد پێڵێک ئاوای لێ بکە بۆی چاک بێت و یاخود سۆفتوێرەکانی پرۆگرامەکانی ناو کۆمپیوتەرەکەی مەسەلەن وردی ئیش ناکە ئەکسلەکەی ئیش ناکە یا هەر شتێکی تر لە ناو پرۆگرامینی کۆمپیوتەرەکە ئیش نەکە محاولە ئەکا بە تەلەفۆن پێی بڵێ و کێشەکەی بۆ چارەسەرکە باشە دوای ئەوە a telecommunication technicians يعني تەکنیکی لە بواری اتصالاتە لە بواری پەیوەندیەکانە telecommunication يعني اتصالات یا پەیوەندیەکان ئەو کەسێک کە تەکنیکیە و لە بواری telecommunicationە قساکە کێ ئیشەکە ببورن کێیە Dave Ford okay a telecommunication technician like Dave Ford is someone who sets up test and repair telephone internet and satellite system ئیشی Dave Ford چیە سێتینی شتەکانمان بۆکە باشە تەلەفۆنەکانمان بۆ چاکەکاتەوە ئینتەرنێتەکانمان بۆ چاکەکاتەوە سەتەلایت سیستەمەکانمان بۆ چاکەکاتەوە کەواتە هەر شتێک پەیوەندی بە ئیتیساڵات و کۆمیونیکیشنەوە هەبێ کێ ئیشی تیاکە Dave Ford ئیشی تیاکە ئەخیر شت کێمان هەیە a computer service technician like کێ like ئێماڵی a computer service technician like ئێماڵی یعنی چییە؟ یعنی ئیشەکات لە پارچەکانی کۆمپیوتەرا ئەم یعنی ئەبێ پارچەکانی کۆمپیوتەری لە بەرچاو بێ بۆی بتوانێت حەلیان کە is someone who installs new computer systems, upgrades software and repair computer and related computer equipment. For example, printers. Okay. ئیشی ئێماڵی چییە خوێندکاری خۆشەویست؟ ئیشی ئەوەیە مەسەلەن تۆ کۆمپیوتەرێکی تازا کڕی کە ئەیکڕێ هیچ سیستمێکی تیانە هیچ پرۆگرامینێکی تیانە ئەیبێ بۆ لای یەکێک ئەڵێ مەسەلەن چیم بۆ دابەزێنە مایکرۆسۆفتم بۆ دابەزێنە ورد و ئەکسل و ئەکسس و نازامچی و پاورپۆینت و هەر شتێکت پێویست بێ ئەمانە هەموویت بۆکە سۆفتوێرێکت هەیە کۆن بووە ئەم بۆت ئەپگرێدەکاتەوە بۆ نمونە یاخود کۆمپیوتەرەکەت تێک چووە شکاوە یا هەر پارچێکی تری کۆمپیوتەرەکەت پێویستی بەسییانە و چاکردنەوە هەیە کێ یارمەتیتەیە ئێماڵی یارمەتیتەیە باشە کەواتە ئەوەی من ئەمەوێت پێتی بڵێم لەسەر ئەمانە کەسەکان و ئیشەکانیانن باشە کارلا گرین ببورن ئۆکەی ئێمە چوار کەسمان هەیە کارلا گرینمان هەیە ئۆکەی دەیڤ فۆردمان هەیە ئۆکەی ئێمە لیمان هەیە لەگەڵ ستیڤ ڕایتمان هەیە چوار کەسمان هەیە لە چوار بواری جیاوازە ئیشەکەن
با بزانین ئیشەکانیان چییە. کارلا گرین ئیشی چییە؟ help desk advisor. Okay. Dave Ford ئیشی چییە؟ telecommunication technician. Okay. ئێماڵی ئیشی چییە؟ computer service technician. Okay. Steve Wright ئیشی چییە؟ He's a website designer. Okay, he's a website designer. کاتە گرنگە ئیشی ئەم چوار کەسە بزانین. باشە؟ کارلا گرین help desk advisor. Dave Ford telecommunication technician. ئێماڵی computer service technician. Steve Wright website designer. Okay? دوای ئەوە با بزانین چۆن پێناسەی ئەم کەسانی بۆ کردوین. Okay? چۆن دفنیشنەکانی بۆ کردوین. Okay. لەسەر کێ قسەمان بۆکە؟ لەسەر people قسەمان بۆکە. Okay. ئەڵێ چی؟ A help desk advisor. وتمان کێ help desk advisor؟ Carla is someone who helps customers with IT hardware and software problems. کەواتە ئەبێت تۆ ئەم دفنیشنانە زۆر بە جوانی بزانی خوێندکاری خۆشەویست. دووهەم. A telecommunications technicians like Dave is someone who sets up, tests and repair telephone, internet and satellite systems. سێهم. A computer service technician. کێ computer service technician؟ ئێماڵی is someone who installs new computer systems, upgrades software and repair computer and related computer equipments. چوارهەم کەس و ئەخیر کێیە؟ A website designer. وتمان کێ website designer؟ Steve Wright is someone ببورن ئەبێ ئالێرەیە هو یەکمان هەبێ who creates internet sites to sell products or services or to provide information. کەواتە زۆر وریا بە خوێندکاری خۆشەویست ئەم چوار پێناسەی ثینگەکان و ئەم چوار پێناسەی پیپڵەکان زۆر گرنگە. Very important. تکایە زۆر گرنگی پێبە. باشە؟ پاش پێناسەکان ئەمە پێناسەکان بوون. باشە؟ و ساوندە گرنگەکانمان نووسی. دوای ئەوانە یەینە سەر چی؟ یەینە سەر معلوماتی زیاتر لەسەر کێ؟ لەسەر ستیڤ ڕایت و کارلا گرین. یعنی هاتووە extra informationی یاوینەتێ لەسەر کارلا گرین و ستیڤ ڕایت. ئۆکەی بزانین چیمان پێڵە. طبعا ئەمە زۆر گرنگە، زۆر گرنگی پێبە. هەر هەموویم بۆ هایلایتکە لە لای خۆت بۆی بزانی کە زۆر گرنگە. ئۆکەی هەر هەمووی ئاوە هایلایتەکەین خوێندکارانی خۆشەویست، چونکە بابەتێکی گرنگە زۆربەی ساڵ پرسیاری تایەتەوە لەسەر یەکێک لەم دوو کارێکتەرە یاخۆد لەسەر پێشەکی بابەتەکە پرسیارێتەوە. ئۆکەی با بزانین چیمان پێڵێ. Today we live in the information age, and this week our world today hears from some young people whose jobs are at the heart of this new amazing world. We asked how they came to the jobs they are in. ئێمە بەرنامەیەکی تەلەڤیزیۆنیمان هەیە لە یونیتی 5 ئەم بەرنامە تەلەڤیزیۆنیەمان هەبوو. ناوی چییە بەرنامەکەمان؟ ناوی Our World Today. Our World Today TV پرۆگرامە. باشە؟ پرۆگرامێکی تەلەڤیزیۆنیە. ئۆکەی؟ ئەم Our World Today ئەم هەفتەیە لەسەر چ بابەتێک قساکە؟ لەسەر Information Age قسەکە، لەسەر سەدەی زانیاری قسەکە. باشە؟ و دوو میوانی گەنجی هەیە. ئۆکەی hears from some young people. میوانی گەنجی هەیە. باشە؟ کەسەکان گەنجن کە ئیشەکانیان لە ناوجەرگەی ئەم عالەمەیە، ئەم information age-ئەیە. باشە؟ ئەڵێ لێمان پرسیون we asked پرسیارمان لێ کردوون how they came the jobs they are in now. چۆن هاتوونەتە ناو ئەم ئیشەوە کە ئێستا ئێوەی تایە. کەواتە پرۆگرامەکەمان ناوی چییە؟ ناوی Our World Today. ئەمە TV پرۆگرامەکەمانە. باشە؟ ئەمە ویکلیە، واتە هەفتانەیە. لەسەر چییە بابەتی ئەم جارەی؟
لەسەر information ئەیجا چەند میوانی هەیە 2 میوانی هەیە یەکێکیان ناوی ستیڤە یەکێکیشیان ناوی کارلایە هەردووکیان یۆنگ پیپڵن ئەوکەی بزانین چیمان پێ ئەڵێ چۆن بۆمان باسەکە یەکەم جار کارلا قساکە کارلا گرین ئیشەکەی زانین ئێمە help desk advisorە بزانین چیمان پێڵێ At school my best subject was information and communication technology so that is why I did IT at college but I wanted a career that needed more than IT skills You see, I have always liked helping people. For example, I used to work as a volunteer on a telephone helpline for young people with emotional problems. That led me to my job with this company. This is a place where I can use my people skills as well as my technical training. People are often upset when they call, and it's really nice to solve their problems with them step by step. They are always very happy at the end. Okay. باشە ئەوکەی بزانین چیمان بۆ باسەکە ئەوکەی وتی چی وتی پرۆگرامەکە ناوی Our World Today پرۆگرامەکەمان ناوی Our World Today ئەوکەی وتی چی Here's گوێ لە کێگرێ Some young people ئەوکەی ئەوەی کە لە بەرنامەکەمانە بەشدارن چین young people'n whose jobs are at the heart of this information age new jobەکە یان new worldەکە چییە information ageەکەیە okay do people are asked how they came to the jobs they are in پرسیاریان لێکراوە کە چۆن هاتوونەتە ناو ئەم ئیشەی کە ئێستا تیایان یەکەم کەس کێیە کارلا گرینە خوێندکاری خۆشەویست وریابە باشە پێی وتوم چی کارلا گرین ئەڵێ at school لە ناو مەکتەبە Carla's best subject یعنی favorite subjecتی کارلا خۆشترین دەرز لە لای کارلا چی بووە was information and communication technology okay بابەتی تەکنەلۆجیای زانیاری بووە باشە ئەو دەرسی کۆمپیوتەرەی کە هەمومان لە مەکتەبە خوێندومانە و ئەزانین ئۆکەی کەواتە کاتێک کە لە مەکتەب بووە لە سکوڵ بووە best subject لە لای کارلا چی بووە information and communication technology لەبەر ئەوەی لە لای کارلا best subject مەسەن دەرسی کۆمپیوتەرە ئەمە وای لێ کردووە that is why she did IT at college بۆیە لە جامعات چی خوێندووە چه قسمێکی هەڵبژاردووە IT هەڵبژاردووە کە تایە بخوێنێ خۆی تیابینیوەتەوە مەسەلەن هەر یەکێک لە ئێوە کە خوێندکارن دەرسێک هەیە لە لاتان زۆر باشن تایە حەستان لێتی مەسەلەن تەلبەی وا هەیە حەزی لە کیمیایە هەیە حەزی لە فیزیایە هەیە حەزی لە بایۆلۆجیە هەیە حەزی لە ئینگلیزی هەیە حەزی لە عەرەبیە هەیە یعنی تر بەپی ئەو دەرسانی کە هەتە مەسەن بیر لەواکەی تۆڵێ گەر من لەو بوارەیە بخوێنم سەرکەوتووە بم چونکە خۆم حەزم لێتی کارلا ژوای کردووە و توێتی من چونکە لە مەکتەب لەم دەرزەیە زۆر باش بووم لەبەر ئەوە قەراری یاوە کە چی بخوێنێ IT بخوێنێ لە جامعە باشە بڕیاری یاوە کە لە جامعە بەشی IT بخوێنێ و خوێندوێتی کەواتە لە سکوڵ بێ سەبجەکتی کارلا information and communication technology بووە that was the reason why he chose to study IT at college okay بەڵام ئەم کچە she wanted a career that needed more than IT skill بە دوای ئیشێکە ئەگەڕا بە دوای کەریەرێکە ئەگەڕێ کە لە IT skill زیاتری پێویست بێ شتێکی تر هەیە لە کارلا غێری ئەوەی کە حەزی لە کۆمپیوتەرە ئەمەش چییە Carla always liked helping people یعنی دائیمەن حەزی کردووە یارمەتی خەڵکی بە کەواتە حەزەکە ئەو کەریەرێک کە هەڵیە بژێرێ ئەو ئیشێک کە هەڵیە بژێرێت و ئەیکا غێری IT skillەکەی شتێکی وای تیابێکە وەکو هێڵپینێک وابێ بۆ خەڵک یارمەتیان بێ بۆ خەڵک باشە ئیشێکی کردووە کارلا کە ڕێک هێڵپینگ بووە ئەویش چییە example یاوینەتە وتێتی for example she used to work as a volunteer on a telephone helpline for young people with emotional problem باشە وەکو خۆبەخش وەکو volunteer لەسەر هێڵێکی پەیوەندی باشە هێڵێکی پەیوەندی یارمەتی ئیشی کردووە کە قسەی لەگەڵ کێ کردووە
لەگەڵ گەنجەکانە خەڵکی گەنج باشە یعنی ئەم ئیشی ڤۆڵنتیێرینەی ئەم ئیشە خۆبەخشانەی چی بووە یارمەتی گەنجی یاوە کام گەنجانە ئەوانەی کە ئیمۆشنەل پرۆبلمزیان هەیە کێشەی عاتفی و سۆزداریان هەبووە ئەم قسەی لەگەڵا کردوون هادیئی کردوونەتەوە ئەند سۆن کەواتە وتمان بێست سەبجێکتی کارلا لە سکوڵ ئینفەرمێشن و کۆمیونیکیشن تەکنۆلۆژی بووە ئەمە ریزنێک بووە کە وای لێ کردووە ئایتی بخوێنێ لە جامعە لە کۆڵج باشە بەڵام ئەم پێویستی بە کەریەرێکە کە زیاتر لە ئایتی سکیڵی تابێ شتێکی تری تابێت کە لە کارلا هەیە حەزەکە ئەوەش وەکو یارمەتیەک بۆ خەڵک بەکاربێنێ ئەویش چییە she always liked helping people باشە her first job کە چی بووە she used it to work as a volunteer on a telephone helpline with young people who had emotional problems. ئیشی لەگەڵ کێ کردووە لەگەڵ کۆمەڵێک گەنج کردووە لەسەر هێڵێکی پەیوەندی کام گەنجانە یارمەتی یاون کام نەوە گەنجە یارمەتی کام گەنجانە یاوە ئەو گەنجانەی کە کێشەی سۆزداریان هەیە emotional problemsیان هەیە باشە ئەم volunteering جۆپەی کە کارلا کردوێتی led to her new job یارمەتی یاوە کە ئەم ئیشە تازەی کە ئێستا هەیەی دەستی بکەوێ لەم ئیشەیە لەم جۆبەی ئێستەیە she can use ئەتوانێت چی بەکاربێنێ people skillەکەی بەکاربێنێ کە چییە کە هێڵپینە و هەروەها technical trainingەکەی بەکاربێنێ کە چییە کە ئایتیە کەواتە یەکەم ئیشی کارلا گرین ڤۆڵنتیێرینە وریابە دووهەم ئیشی کارلا گرین ئەمێتی کە ئێستائیکە هێلپ دەسک ئەدڤایزەرەکەیەتی باشە هێلپ دەسک ئەدڤایزینەکەیەتی لەم ئیشە تازەیە کە ئێستا هەیەی ئەتوانێ هەم پیپل سکیڵەکەی بەکاربێنە کە هێلپینە و هەم تەکنیکەل ترینینەکەی بەکاربێنێکە مۆزوعی کۆمپیوتەر و ئایتیە باشە دوای پێمانەڵێ چی ئەڵێ people are often upset when they call مەسەلەن کە تۆ مشکلەیەکت هەبێت لە کۆمپیوتەرەکەتا لە مۆبایلەکەتا عادەتەن بێتاقەتی و مشەوەشە بیت و حەزەکەی بۆ حەل بکرێ و چاک بکرێتەوە و نەسەڵی خوایگیان نەسووتێ خوای تێک نەچێ ئۆکەی ئەو خەڵکەی کە تەلەفۆن بۆ کارلاکە لەم ئیشەی ئێستایە کە هێلپ دەسک ئەدڤایزەرە عادەتەن بێتاقەتن ئەپسێتن بەڵام کارلاڵێ چی ئەڵێ it's really nice to solve their problems with them step by step ئەڵێ زۆر خۆشە کە تۆ کێشەکانی ئەو خەڵکە هەنگاو بە هەنگاو لەگەڵ یانە چارەسەریەکەی ئەم خەڵکە ئەم پیپڵە they are always very happy at the end لە کۆتاییە کە تۆ کێشەکەی بۆ چارەسەرەکەی کە تۆ مشکلەی کۆمپیوتەرەکەت حەل بوو کێشەیتیانەما مەسەن مۆبایلەکەت کێشەیتیانەما عادەتەن لە ئەخیرا چێبی هەپیەبی سۆ لەم ئیشە تازەیە ئەتوانێ هەم لە ڕێگەی عیلمەکەیەوە کە هەیەی چارەسەری کێشەکانی خەڵک بکە کەواتە هەم عیلمەکەی بەکارەهێنێ هەم ئەو حەزی کە تایەتی کە یارمەتیانی خەڵکیە ئەوەشیان بەکارەهێنێ باشە کۆمەڵی ساوندمان هەیە ئەبێ فۆکس بخەینە سەری باشە ساوندی هوزمان هەیە خوێندکاری خۆشەویست هوز باشە لە هوزە زۆر زۆر وریای هوز بە زۆر هاتۆتەوە ئەڵێ سایلند لێتەر لە هوزا چییە ئێستا ئەگەر مەسەن لە ناو کلاسا بوویتە ئەمە مستاقەت ئەو پرسیارەی لێ بکردایە دڵنیام کە زۆرێکتان ئەتانوت ئێچەکە سایلنتە ئەها تۆ یەکسەر مێشکە لەسەر وێن و وێر و وای و وەت و ئەمانە ڕاهاتۆ وازانی یەکسەر دەبلیو ئەخوێنرێتەوە ئێچەکە سایلنتە نەخێر لە هوزە لەم دووشەیە باشە دەبلیوەکانمان سایلنتن دەبلیوەکانمان سایلنتن ئێچەکانمان ئەخوێنرێنەوە باشە ئەگەر بمانەوێ ساوندی هوز ببینین ئۆکەی ئەگەر بمانەوێ ساوندی هوز ببینین خوێندکارانی خۆشەویست سەیری کە چۆنە دەبلیوەکەمان طبعاً سایلنتە ئێچەکەمان بەهێ ئەخوێنێتەوە ئۆکەمان و ساوند دروستەکە و ئێسەکەش ز ساوندمان بۆ دروستەکە وشەی ڤۆڵنتیەمان هەیە ڤۆڵنتیە ئۆکەی ڤ ئا ساوندمان بۆ دروستەکە یوەکەی شووا ساوندمان بۆ دروستەکە باشە ئەوە ئێنوتیەکەمان وازەحە ئەم دەبڵ ئیە یە ساوندمان بۆ دروستەکە ڤۆڵنتیە ئەوکەی ئاڕەکەشمان طبعاً ئۆپشنەڵە ئەوکەی ئەمە لەسەر کارلا گرین ئەوکەی ئەمە کارلا گرین لە دوای کارلا گرین کێمان هەیە با سیرکەین ئەوکەی لە دوای کارلا گرین ئەبێ باسی ستیڤ ڕایت بکەین
Steve Wright. Okay. بزانین Steve Wright چیمان بۆ باسەکە. پێمان ئەڵێ چی؟ I went to university. ئەمیش زۆر گرنگە هەمووی هایلایتەکەین. I went to university to study architecture, but I changed it after a year. You see, my brother was already a website designer and he was having a lot of fun. That was the reason why I got interested. And then he helped me build a website for the university basketball team. I really enjoyed the experience, and that was when I started to realize that I was doing the wrong course. After a lot of thinking, I decided that website design was the career for me. Luckily, I was allowed to change the courses to IT, and I was then able to specialize in computer graphic design. I finally graduated 2 years ago. Okay. Steve Wright وتمان إيشي چيا؟ وتمان he's a website designer. Okay? Website designer Steve Wright. باشا. Okay. Website designer. باشا. بزاين نڵێ چی Steve Wright. Okay. أما Steve Wright. Steve Wright یەکەم جار کە ئەڕواتە جامعە یعنی دوای ئەوەی مەسەن پۆلی 12 تەواوەکە ئەچێتە جامعە. He went to university to study architecture. یەکەم جار کە ئەچێتە جامعە ئەچێتە چ قسمێک ئەچێتە چ بەشێک ئەچێتە بەشی ئەندازیاری تەلارسازی معماری ئەچێتە architecture. Okay? بەڵام لێرا بەتێکمان هەیە. But he changed it after a year. چی change کردووە؟ ئەم architecture change کردووە. باشە. The reason why Steve Wright changes his career from architecture to a website designing. Okay. Basha, yakam alechi. His brother was a website designer and he was having a lot of fun. Basyaka, ale my brother was already a website designer and he was having a lot of fun. Amalechi, braki, خوي براي ستيف باشا براي ام ستيفا website designer بوا. ودقتي يا ستيف كأم دائما زور جوي خوشة funny هي okay بمعنى that was the reason why Steve got interested كواتا أجروتي what is the reason behind Steve's getting interested in website design أمالينشي his brother was already a website designer and he was having a lot of fun okay أما ریزنێکی سەرەتایی بوو سەیرە کرد براکەی مەسەلەن مەشغوڵ نییە و دایمەن خەریکی سعی نییە و ئەمانە و ئەو ئیشانەی کە ئەیکافەنە و شتی جوان دروستەکە و ئەمانە ئەم got interested بوو بە ئیشەکەی باشە دووهەم ئەڵێ چی his brother helped Steve build a website for a university basketball team okay ئەڵێ ئەم برایی من براکەی Steve Wright helpی کردووە باشا چی دروستکەن to build a websiteێک دروستکەن بۆچی بۆ university basketball team okay يعني بەیەکەوە لەگەڵ ستیڤە وێبسایتێکیان دروست کردووە بۆ basketball تیمی جامعەکە okay لێراڵێ چی Steve enjoyed the experience okay ئەم experience زۆر بەلاوە خۆش بووە کەواتە what is the experience that Steve was really enjoyed with his brother building a website for the university basketball team أما جوابەکەیەتی باشە کە enjoyەکە لەم ئیشەیە و زۆر بەلایەوە خۆشەکە وێبسایتێک دیزاینەکە و ئەمانە لەم حاڵەتەیە لێرەیە this is when he realized that he was doing the wrong course بۆی دەرکەوت کە ئەم ئێستا لە کۆرسێکی غەڵەتایە یعنی architecture باشە architecture wrong کۆرسەکەیە بۆ کێ بۆ Steve Wright ئەڵێ من لە کۆرسێکی هەڵەیە okay after a lot of thinking زۆ بیرەکاتەوە ماوەیەکی زۆر he decided that the website design was the career for him بڕیارەیە کە کاریەری ڕاستی ئیشی داهاتووی ئەم ئەبێت چی بێ بۆ گونجاوە لەگەڵ ئەمە website designing گونجاوە بۆ Steve okay نەک ئەم architecture کە خۆی ئێستاتیایەتی okay اینجا دوایڵێ چی he was allowed to change course to IT okay ڕێگەیاننا لەکی بوو باشە بەختی هەیە ڕێگەیاننا جامعەکە کە کۆرسەکەی بگۆڕێ بۆ IT لە چیەوە لە ئارکیتێکچەرەوە بیگۆڕێ بۆ IT and he was able to specialize in computer graphic design وهروەها پاش طبعا 2 ساڵ
ببورن پاش ئەوەی کە خوێندنەکەی تەواوەکە لە چییە اختصاص هێنێ سپێشەلایزەکە لە کۆمپیوتەر گرافیک دیزاینە کەی گراجویتی کردووە 2 years ago گراجویتی کردووە باشە کەواتە باسی کێکەین باسی ستیڤ ڕایتەکەین خوێندکارانی خۆشەویست ستیڤ ڕایت ئێستا وەبسایت دیزاینەرە بەڵام کە when he went to university he wanted to study architecture but he changed it after a year دوای ساڵێک ئەی گۆڕێ بەشەکەی گۆڕێ باشە بزانین ریزنەکانی گۆڕینی architecture بۆ وەبسایت دیزاین چی بووە یان چی وای لە ستیڤ کردووە لە architecture و change بکات بۆ website designing. His brother was already a website designer and he was having a lot of fun. براکەی خۆی website designer برای ستیڤ ڕایت و دائما چێژ لە ئیشەکەی خۆی بینێ باشە ئەمە هۆکارە کەوا لە ستیڤەکە to got interested in website design okay وای لێکا کە حەزی بچێت بۆ ئیشی website designing ئەمە حەزەکەی دوای ئەوە براکەی Steve Wright, he helped him to build a website for the university basketball team. یارمەتی ستیڤەیە بەیەکەوە چی دروستەکەن وەبسایتێک دروستەکەن بۆ باسکتبۆڵ تیمی جامعەکەی باشە ئەلەم ئیشەیە ستیڤ enjoyed the experience ئەم تەجروبەیە لەلایەن ستیڤەوە زۆر چێژ بەخش بوو زۆر خۆش بوو بەلایەوە باشە کە ئەمەی کرد دوای تەواوکردنی وەبسایتەکە کە بۆ یونیڤرسیتی باسکتبۆڵ تیم دروستیان کرد زۆر سەیری خۆی کردوتی I am doing the wrong course وتی من لە کۆرسێکی غەڵەتە باشە کۆرسە غەڵەتێکی کە تایەتی ئەم چییە ئەو بەشێک ئێستا تایەتی کە architecture okay after a lot of thinking he decided that okay website design is the career for him دوای بیرکردنەوەیەکی زۆر بڕیاریە کە ئیشی داهاتوو بۆ ئەم کەریەری داهاتوو بۆ ئەم چییە website designer he was lucky بەختی هەیە because he was allowed to change his course from architecture to IT بەختی هەبوو لەبەرەوەی جامعەکە ڕێگەیاننا کۆرسەکەی لە architecture لە شارستانیەوە بگۆڕێن بۆ IT بۆ بەشی کۆمپیوتەر and he was able to specialize in computer graphic design اختصاصەکەی لە چیایە مثلا خەبیرە لە چ بوارێکە لە کۆمپیوتەر گرافیک دیزاینە کەی گراجویتی کردووە کەی تەخەڕوجی کردووە 2 ساڵ لەمە پێش تەخەڕوجی کردووە ئۆکێ ئەو دەنگانەی کە لە بەشی دووهەما لە ستیڤ ڕایتا هەیە و پێویستە بیزانین وشەی سپێشەلایزمان هەیە خوێندکارانی خۆشەویست سەیریکە وشەی سپێشەلایزمان هەیە ئێسەکەمان س ساوند دروستەکە پیەکەمان پ ساوند دروستەکە یەکەمان یێ ساوند سپێ باشە سی ساوندەکەمان ش دروستەکە سپێشە ئەم ئای ئێ بەیەکەوە شووە ساوندمان بۆ دروستەکە سپێشە لای ئایەکەمان ئای ساوند دروستەکە ز و یەکەشمان طبعاً سایلنتە وشەی گرافیکمان هەیە گرافیک ئەوکەی جیەکەمان گی دروستەکە ئاڕەکەمان ڕێ دروستەکە ئەیەکەمان ئا ساوند دروستەکە گرا پیئەچەکەمان ف دروستەکە ئایەکە ساوند یاخود بزرۆکەمان بۆ دروستەکە سیەکەشمان کێ ئەبێ بە گرافیک ئۆکەی وشەی دیزاینمان هەیە دیزاین پێشووتر دیزاینەرمان هەیە لێرە دیزاینمان هەیە ئۆکەی دیزاین چۆنە دیەکەمان دە یەکەمان یاخود وشەی پێوترێت بزرۆکە دوای لە ساوندەکانە بە وردی باسیەکەین پاشان ئێسەکەمان ز ساوندمان بۆ دروستەکە ئایەکەمان ئای دروستەکە دزای جیەکەمان سایلنتە ئێنەکەمان ن ساوندمان بۆ دروستەکە هەتا بابەتێکی تر و ڕیدینێکی تر بەخوای گەورەتانە سپێرم هەر شاد و سەرکەوتو سەرفراز بن خواتان لەگەڵ